مامۆستا مەلا شێخ عزەدین بەشێک بە کۆمەڵە بزانێت. تەجربەمان هەیە و بیستومانە و دیومانە و بۆمان دەرکەوتووە. دوو نمونەتان بۆ بێنم. لە تەواوی ئەو دوو ساڵەدا دەتوانین 10 نمونەی وا بێنین کە مامۆستا مەلا شێخ عزەدین پشتیوانی لە کۆمەڵی کرد. حەتتا لە جەریانی ئینتخاباتدا لە بانە لە مەریوان بە خەتی خۆی نووسیویەتی کە ڕەئی خۆتان بدەن لە هەوشاریش بەڵێ هەمان بەڵێ نووسیویەتی کە ڕەئی خۆتان بدەن بە نوێنەری کۆمەڵ. بەڵام من ئەوەی گرنگە. نمونەی دوومیش ئەوەیە کە لە تەواوی ئەو موددەتەدا کە ئیدعا دەکا بێ تەرەفە، یەک جاریش بە نمونە لە مقابلی کۆمەڵەدا دیفاعی لە حیزبی دێموکرات دەکا. ئەخ دەبێ ئینسانی بێ تەرەف دەبێ ئەقەلەن جارێکیش عەکسی ئەوە بکا.